بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وأصحابه وأزواجه ومن تبعه بإحسان إلى يوم الدين اللهم يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم لك الحمد بالإيمان ولك الحمد بالإسلام ولك الحمد بالقرآن. سەرەتاوە سوپاسی خوای گەورە دەکەین کە ئێستا ئەو دەرسەمان دەبتە تەقریبەن ئاخر دەرس لەو کیتابەی کە خوای گەورە پشت و پەنامان بوو هاوکاری کردین ئەو کیتابە و ئەو ریسالە کورت و موختەسەرەیە لەسەر بارێکی ئیمان و بیر و باوەڕ و عەقیدە باسی بکەین ان شاء اللە تعالی. دووبارە بەخێراتنی هەموو لاکتان دەکەینەوە لەو دەرس و بابەتە گرنگەی کەوا لەسەر فصول فی العقیدە الرسالە الشامیە بۆ مامۆستای لە زینداندا خوای گەورە بە زووترین کات نەجاتی بدات و ڕزگاری بکات عبدالعزیز الطرێفی گەیشتە کۆتا فەسل کە فەسلی خامس عشر پازدەمین باسی ئازادی و حڕیەت بەن ئەنی لەوەیدایە ئازادی کە بەندەی خوای گەورە بیت هەر یەکەک بەندەی ئەڵڵا بی سبحانە وتعالی ئەو ئینسانە ئازادە بەڵام هەر ئینسانەک بەندەی غەیری خوای گەورە بوو ئەوە هەر لە عبودیەتی تر دەمینێتەوە ئازاد نیە هەر لە عبودیەتە ئەوە مەسەلەیەکی کە زۆر زۆر گرنگە کە ئەوڕۆ خەڵکانێک بەڕاستی زۆر غەڵەت تێگەیشتونە وادزانن ئازادی ئەوەیە ئازادی بیروڕا ئازادی بە کەیفێ خۆت دینێکی تر هەلبژێری و ئەوە وادزانی ئازادیە نەخێر ئازادی لەوەیدایە کەوا بەندایەتی خوای گەورە بکەیت دەفەرمێت هەر لە سەرەتاوە چی وحقیقة الحریە. حوڕیەتێکی حەقیقەت و ڕاستەقینە چییە؟ ئەوەیە کە ئێستا باسی دەکات. ئازادی ڕاستەقینە چییە؟ هی التجرد من عبودیة کل احد الا اللە. ئەو ئازادییە. بەندایەتی غەیری خوای گەورە لە هەموویان موجەڕەد بیت. ڕابماڵێ، ڕووت بیوە بەندایەتی هیچ شەخس و شیعار و نەفس و هەوا و ئارەزوو و هیچ شتەک نەبی ئیلا بەندایەتیت بۆ خوای گەورە بی ئەو کاتە ئینسانی ئازادی و عەزیزی ئینسانی بەڕێزی ئینسانی ئازاد و سەربەخۆی کاتی بەس تەنیا خالقی خۆت بەندەی بۆ ئەو بکەی بۆ غەیری ئەو نابی بەندایەتی بۆ هیچ کەسەک بکەی ئەوە حەقیقەتی ئازادیە ئەوە حوڕیەتە کاتی ئەو کاتی ئازاد بووتی لە بەندایەتی بەندان وەکو یانی ئەو یانی ئەو یانی سەحابەی کە ناردیان بۆ مەنتەقەی بیلادی فورس وتی ئێوە بۆ چ هاتینە؟ پێیان سەیر بوو بە جلکێکی بێ سەروبەر و ئەوانە و ڕمەکەی خۆی لە فەرشی یانی فارس دانا و بە عزەتەوە و بە کارامەتەوە بە هیچ بە زەلیلی نەچوو مەجلسی یانی کیسرا وتی ئەوە چینە بۆ چێ ئانگۆ هینایتە ئێرە بە چ شتەک هاتوونە چ هەدەفەک؟ وتی نحن یانی جئنا لکی نخرج العباد من عبادة العباد الی عبادة رب العباد کە ڕوبعی کوڕی عامر قەولێکی زۆر زۆر بەهێزە ئەوە عزەتە ئەو ئازادیە لە ئازاتی مەلیک و پادشا و ڕەئیس و ئەنزیمە هەمووی لە من هەمووی دەردەی گوتی ئەنگۆ چین گۆ ناردیە گوتی نحن جئنا لکی نخرج العباد هاتوونە بەندان ڕزگار کەین بەندان ڕزگار کەین لە چی؟ من عبادة العباد بۆی هاتینە خەڵکی ئازاد کەین لە بەندایەتی بەندان خەڵک کوێلەن کۆیلەی ئەشخاصن مەلک و پاشان کوێلاتی لۆ ئەو شەخسانە دەکەن هاتینە نەجاتیان بدەین ڕزگاری کەن بۆچی؟ بۆ ببنە بەندەی خوای گەورە بەس هیچ کەسی تر نا جئنا لكي نخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد بەس بەندەی خوای گەورە بکە ئەوە بەندایەتی ڕاستەقینەیە بەڕێزان ئەوڕۆکە بەڕاستی یعنی لە زۆبەی وڵاتەکان خەڵک بەندەی بەندانە بەندەی سەرکردە و ئەوانەیە ستەمکار و زالمەکانەکەن ئانی بەنداتی بۆوان دەکەن بەنداتی بۆ خوای گەورە ناکەن ئەوڕۆکە ئازادی بێشێل کراوە ئازادی نییە بەڕاستی ئەگەر چیش بەناوی ئازادی دیموکراتی قسە دەکرێت بەڵام حەقیقەت وا نییە بۆیە دەفەرمێت حەقیقەتی عبودیەت ئەوەیە بەس. ئەوەیە بەنداتی بۆ خوای گەورە بکەی ئەو حەقیقەتی بەندایەتیە. وفهم الحریە بانها الخروج من امر اللە ئەگە بلێ وەڵا ئازادی ئەوەیە ئەمن لە ئەمری خوای گەورە دەربچم ئەو فەهمە و تێگەیشتە ئەو کاتەی ئازادم لە ئەمری خوای گەورە دەربچم بەڕاستی ئەوە زۆ زۆر غەڵەتە ئەو جۆرە فەهمەیە دەلێ چی؟ وفهم الحریە بانها الخروج من امر اللە وثنیە النفس وعبودیە الهوی بچی ببیە ئەنی بەندایەتی و پەرستن بۆ نەفس بکەی عیبادەتی نەفس یاخۆد ئارەزوو باشە خوای گەورە دەربارەی ئەو نەوعە دەفەرمێ چی؟ ارایت من اتخذ الهه هواه ئایا ئەی پێغەمبەر محمد صلی اللە علیە وسلم نەتبینیە من اتخذ الهه هواه ئەوانە خوای خۆیان کردیتە چی؟ هەوا و ئارەزوی خۆی یعنی ئەوانە بەندەی هەوا و ئارەزوی خۆیانن ئەوانە ئازاد نین ئەوانە بەندەن بەڵام بەندەی چی؟ هەرچی نەفس و ئارەزوویان حەزی لێبی بە دوای ئەو دەکەویت یعنی عەزیمە و ئیرادەی نییە همومی گەورەی نییە شەهوەتی چی دەوێت ئارەزووی چی دەوێت بەس تەنیا ژیانێکی دنیایی خواردن و وەکو حەیوانات و ئاژەڵ دووربی لە ئێوەی بەڕێز ها وەکو خوای گەورە وەسفیان دەکا إن هم كالأنعام بل هم أضل بەس مەسەلەی ئارەزووەکانیان حەیوانە چییە ژیانیان ئارەزووەکانە نەزوەکانی جێبەجێ بکات و خوا و خواردن و خۆراکە و شەو ڕۆژەکەی بەسەر دەبەن زۆر کەس هەیە بەو شێوازەیە وا دەزانی ئازادی ئەوە لە ئەمری خوای گەورە دەربچی بتە بەندەی ئارەزوو هەوا و نەفسەکانی و بەندایەتی عبودیەت لە ئەوانە بکات خوای گەورە دەفەرمێ أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم خوای گەورە وانەی گومڕا کردووە لەگەل ئەوەی کە دەزاننیش کە خوای گەورە ڕاستەقینە چییە بەدوای ناکەون بەڵام بوویتە بەندەی ئارەزوو نەفسەکانیان خۆیانن وختم على سمعه خوای گەورە ختمی کردووە و یعنی ئەوانە تەواو بەندایەتی بۆ ئەو هەوا و ئارەزویان کردووە و گوێیان کۆرە ئەوە بووە گوێیان کەڕ بووە و دڵەکانیان ڕەق بووە ختم لێ دراوە، وجعل علی بصره غشاوە، پەردەیەکیش لەسەر چاوەکانیتی یانی حەقیقەت نابینی، بەجێ گوێ لە حەقیقەت ڕاناگری وەلی ناگری و قەبوڵ ناکا، دڵەکانیان پەردە و ئەوەی لەسەریتی حەق وەلناگریت، غشاوە و ئەوانەی لەسەرە، وجعل علی بصره غشاوە فمن یهدیه من بعد اللە، کە ئەوانە گوێیەکانیان کەڕ بوو، دڵەکانیان بەو شێوازە ئیتر ئەوە بوو بلێن غیشاوە و خەتمی لەسەری درا، چاوەکانیان پەردەی لەسەری داندرا، کێ هیدایەتی دەدات لە غەیری خوای گەورە؟ ئەگەر خوای گەورە هیدایەتی نەدات ئەوە بەو شێوازە بن کەسەک نییە هیدایەتی بدات، افلا تذکرون ئەدی بیر ناکەنەوە؟ با عەقڵی خۆتان داناسنەوە ئەو نەوعەیە کە بەو شێوازە بیت ئەوە بتە بەندەی ئەو جۆرە شتانە ئەوە بەڕاستی فعلەن بەندایەتی کردووە و بەندەیە و ڕزگار و ئازاد نییە. ومن سوغ للإنسان أن يفعل ويقول ما شاء كما شاء ومتى شاء فهو يقر بعبوديته لهواه وشيطانه هەر یەکەک و ئەو تەسویق بکات و پێی وابی کەوا شتەکی زۆر زۆر ئاساییە هەر یەکەک حەزی لێبی چی بکات هەرچی کردەوەی بکا هەرچی بلێ با بیلێت کوفرە شرکە حەلالە حەرامە حەزی لێبی چ ئارەزوویەکی هەیە چی دەڵێ با لە خۆی بلێ ها وەکو ئەوانەی میکاڤیلیەکان ئازادی هەرچی دەڵێی لۆ خۆت بیلێ لە چ کاتەک و لە چ شوێنەک و ئەوە بەڕاستی ئەو جۆرە شخصە ئەوە بەڵێن و ئیقرار دەدات بەچی بعبودیەتی لهواه ئەوانە بەڕاستی بەندەن ئەوانە کوێلاتی دەکەن بۆچی بۆ ئارەزووی خۆیان و بۆ شەیتانەکانیان بەندەی خوای گەورە نین و بەڵکو بەندای بەندەی هەوا و ئارەزوونە فالئینسان خلق عبدا خوای گەورە کە دروستی کردوین ئێمە بۆی بەندەی خوای گەورە بین ئەمە بۆ ئەوەی وما خلقت الجن والإنس إلا ليعبدون و ئینسان کە لە دایکش دەبی بە فیتڕە سەلیمەکەی خۆی ئەوە ئیقرار دەکا بە بەندایەتی بۆ خوای گەورە بەلام دوای ئەوە لا دەبرێت لەسەر ئەو فیتڕە سەلیمەی دەبتە بەندەی شەیتان و هەوا و ئارەزوو بابەتانە لە ئەسڵدا خوای گەورە بەو شێوازەی دروست کردین کە بەندەی اللە بین هەر ئەو خالقی ئێمەیە و ئەوەی لەناو فطرە و ئەوەی ئێمە داناوە فإن لم يعبد الله أصبح عبدا لغيره کاتی کە بەندایەتی بۆ خوای گەورە نەکرد ئەو کاتەی یعنی یان بەندەی خوای یان بەندەی غەیری خوای گەورە ئەو ئەو غەیرەیە هەر جۆرەک بی لە جۆرەکانی کەوا بەندایەتی دەکرێت جار هەیە یعنی بەنداتی بۆ تاغوتێک دەکات سەنەمەک دەکات ئیتر شیعارە و هەر جۆرەک بی لە جۆرەکان. ولو كان في الأرض إنسان واحد لم يفرض الله عليه حد القتل والقذف والزنا ولا غض البصر عن العورات ولا المواريث ولم يحرم عليه الزنا والربا وغيرهما وإنما فرضها لوجود غيره من جنسه معه فإذا زاد غيره عددا زادت الحياة ضبطا. ئیتر باسی ئەوەی دەکات ئەگەر لەسەر ئەو زەویە ئەگەر تەنیا یەک شەخسەک بوو فی الأرض إنسان واحد خوای گەورە لەسەری فەرز نەکردبوو حەدی ینی لەسەری فەرز نەکردبوو حەدی قەتل و قەزف و زینا و چاوپۆشین و مەسەلەی بلێن عەوڕەتی خۆی داپۆشیت و مەسائلی میراس و ئەو بابەتانەی لەسەری ینی فەرز نەکرد و زینای لەسەری حەرام نەکرد و ئەو مەسەلەی زینا و ڕیبا و ئەوانە وإنما فرضها لوجود غیره من جنسه بەڵام لەبەر ئەوەی لەوەی غەیری جنسی وی لەگەلی مەوجودن لەسەر ئەو زەویە باشە لەسەر غەیری وانی فەرز کرد لەسەوی فەرز نەکردیە دەلێ فإذا زاد غیره عددا زادت الحیاة ضبطا ئەگەر لەسەر وانی فەرز کردبی و ئەوان پابەند بوونە لەسەر ئەوانە ئەو کاتەی بەڕاستی زەبت و ڕەبتێکی جوان دەبیت یانی کەواتە لێرەدا مەبەستی ئەوەیە کە خوای گەورە ئەو سیستەمەی ئیسلامەی داناوە بۆ بەشەریەت بۆ ئەوەی ئەتۆ ئەو ئیسلامە ئەو دینەیە بۆ زەبتی ئەو کەونەیە ئێستا بۆ نمونە نیزامێکی دانا بۆ ئاسمان بۆ ڕۆژ بۆ مانگ بۆ ئەستێرەکان ئەو سیستەمەی لۆ داناوە لەسەری ملکەچە و دەڕوات وە خوای گەورە سیستەمێکی تریش تەشریعێکی کە ناردووە بۆ بەشەریەت بۆ ئەوەی ژیان لەسەر ئەو زەویەش لێرەشدا ژیانێکی ڕێک و پێکی و منەزەمی بەڕێوە بچیت ئەگەر ئەو ژیانی ئەو کەونەی کەوا خوای گەورە بۆی دانا ئەو بەکو خۆی بەڕێوە دەچی بەڵام ئێمە ئەوەی بۆ ئێمە وەکو بەشەر کە دانراوە لەسەریدا نەڕۆین بەڕاستی ئەو کاتەی ئاڕستەکەی دەگۆڕێت و ئەو زەبت و ڕەبتەی لەسەری نامینێت ولو كان القمر وحده ما جعله الله يسبح بهذا النظام إلا لينضبط مع سير الشمس والأرض والنجوم وكلما زادت الأفلاك عددا زادت ضبطا. مەسەلەیەکی تەقریبەن وەکو دەڵێن کەلامیە و فەلسەفیە لەسەر ئەوەی دێنیتەوە لەسەر وەحدانیەتی خوای گەورە کە چۆن بە تێکڕایی بە جەمع ئێمە ئەگەر ئینضیباتمان کرد ئێستا دەلێ بۆ نمونە خوای گەورە بۆ مانگ سیستەمەکی داناوە خۆر سیستەمەکی داناوە هەر یەک لەوانە بە تەنیا زەبتێکی بۆی داناوە سیستەمێکی خۆیە مەسەلەن ڕۆژ بە ئاراستەیەک دەسوڕێت وەنیە مانگ بە سیستەمێکی هەیە سوڕانەوەی هەر یەک لەو دوانە سیستەمێکی تایبەتی خۆیان هەیە ئەی سیستەمەکەی طبعا لەوانە زۆر وردە و معقدە بەڵام بە کۆی گشتی هەموو ئەسێرە و مانگەکان پێکوە هەر یەک و لە سیستەمەک و لە زەبتەکی دەسوڕێتەوە ڕاستی ئەوە یەعنی مەسەلەیەکی زۆر وردەکاریەکی بەقوەت لەسەر سیفەتی ڕبوبیەی خوای گەورە و پەرەوارداری خوای گەورە پێمان نیشان دەدا کە بە تێکڕایی ئەو کەونەیە هەمووی لەو سیستەمەکەی خوای گەورە لا نادەن لە سیستەمەکەی خوای گەورە لا نادەن و و زەبت و ڕەبتەکەیان بە مەزبوتیە جا بۆیە بەڕاستی ئینسانیش جزئەکە لەو کەونەی ئەو ئینسان مەخلوقەکە چۆن ئەستێرە مانگ، ڕۆژ، هەموو مەخلوقی خوای گەورە نین؟ بەڵێ. پابەند نییە بە سیستەمی خوای گەورە؟ بەندایەتی بۆ خوای گەورە دەکات لەو سیستەمە؟ بەڵێ. بۆیە ئەگەر ئێمەش کە لەگەل ئەو سیستەمەی کە خوای گەورە دایناوە، ئەو نیزامەی چی کەونی بوو یان تەشریعی بوو، تەشریعی وەکو ئەو پەیامەی کە خوای گەورە بۆ پێغەمبەری ناردووە، بەڕاستی ئەوە زەبتێکی جوان لەو کەونە و لەو سیستەمەی کە خوای گەورە لە تەشریعەکە و لە کەونێکە بۆ دادەنێ، بەڵام ئەو ئەو سیستەمەی بۆ کەونەکەی داناوە هەر دەسوڕێتەوە، بەڵام ئەتوو لێرە لەو بەشەی کەوا بۆ توو دانراوە سەر پێچی بکەی، ئەتوو لەو کاتەی بەندایەتیت بۆ خوای گەورە نەکردووە، بەڵام ئەگەرچی ئەو کائیناتەکانی تر هەر هەموویان پابەندن بەو سیستەم و بەو نیزامەی کە خوای گەورە دایناوە هەموویان بەندایەتی خوای گەورە دەکەن، ما من شجر ولا حجر الا یسبح بحمد ربه، هەموو بەندایەتی بۆ خوای گەورە دەکەن. ئەمری خوای گەورە بەو شێوازە و بەو ئەمرە و بەو تەسخیرەی بۆی داناوە جێبەجێ دەکات، بەلام ئەوەی ئەتۆی بەندایەتی لەو کەونەیدا ناکەی و سەرپێچی تێدا دەکەی. خوای گەورە دەفەرمێت، یغشی اللیل النهار، خوای گەورە شەو داداپۆشی بەسەر ڕۆژ، یغشە غشاء، یانی وەکو دەڵێن ئەوە ئێستا ڕۆنە پەردەیەکی دێنی بەسەر ئەو زەویەدا دەنی تاریکی دەکا، یطلبه حثیثا، بە تەدریجی هێدی هێدی ئەو شەوەی دێنی یان ڕۆژەکە دێ. ئەگەر بەڕێزان بەس تەسەوڕێکی لەوە بکەین لەو ڕەو عەزەمەتی ئەو خوایە بە یەک جاری ڕۆژی بهینایە ئەو خەڵکە بە یەک جاری دەسوتا. ئەگەو تەدەڕوجەی قسط تەحەمولی نەدەکرد. یان بە یەک جاری شەوی بینیت بەو تەدەڕوجەی نەبی دیسانێ. یعنی ئەوە هەموو حیکمەتی ئەو رب العالمینە و هەموو ئاماژەیە بۆ ئەوەی ئێمە ئیقرار بکەین بۆ بەندایەتی خوای گەورە. خوای گەورە خالیقە، خوای گەورە هەر ئەو ئەو کەونە و ئەو یانی کائیناتەیە دروستی کردووە و دەیسوڕێنێ و مدبریتی، یغشی اللیل النهار یطلبه حثیثا والشمس والقمر والنجوم مسخرات بامره، ئەو خۆرەیە، ئەو مانگەیە، هەموو ئەو ئەستێرانە هەمووی بە ئەمری خوای گەورە دروست کراون، الا له الخلق والامر، ها جیای کردەوە خەڵق دروست کردنە کە هەمووی خوای گەورە ئێمە وەکو بەشەر جن مەلائیکەت ئاسمان ڕۆژ خۆر هەمووی ئەوە خەڵقین لێ لە مەسەلەی خەڵقیت لەگەڵ وان ئەوە مەخلوقی خوای گەورەین بەڵام لەگەڵ ئەوانی تر کە جیای کردنەوە ئەویش ئەوەیە ئەمری ناردووە تەشریعی ناردووە ببین بە بەندەی خوای گەورە بە اختیاری خۆمان ئەوانی دی تەسخیر کراون بە ئەم ئەوان مسەخەڕن ئیل ئەمرێکی خوای گەورە بۆ کردووە لە سیستەمی خوای گەورە لانادەن ئەوان مسەیەڕن ئەمە مخەیەڕین ئەمە خیار کراین بەڵام دەبی بەندەی خوای گەورە بین ئەمری خوای گەورە جێ بکەین باشە له الخلق والأمر ئەمری خوای گەورە جێ بکەین تبارك الله رب العالمین هەر ئەو خوایە پاکە و بێگەردە ئەوە کە پەروەردگاری هەموو جیهانە و هەروە خوای گەورە دەفەرمێت ولا الشم لا الشمس ينبغي لها أن تدرك القمر دەلێ نە ڕۆژ دەتوانی بگات یان بە پێشی مانگ بکەویت ولا الليل سابق النهار یاخۆد ناتوانیش شەویش بە پێش ئەنی ڕۆژی بکەویت هەر یەک و یعنی کەواتە نە ڕۆژ دەگاتە ئەنی کو دەڵێن مانگی خۆر نە مانگیش بە پێشی دەکەویت وكل في فلك يسبحون هەر یەک و لە فەلەکەکە، لە ئاسمانەکە، لە خەتەک و مەسارەکە دەسوڕێتەوە، خوای گەورە ئەو سیستەمە و ئەوەی لەبۆی داناوە. سبحان اللە وچی جار بە جار قەدەری خوای گەورە کە دایناوە جار بە جار یانی لە گەیشتە ئاستەک خۆر و مانگ ها وچی مانگ دەبتە پەنا لەگەڵ ڕۆژێ پێ دەلێن خسوف و کسوف وانیە کاتی ئەو حاڵەتە ڕوو دەدات ئەو خەڵکە چەند تووشی قەلەق و ئەوەی دێت وەکو دەرسەکە خوای گەورە وای داناوە لە هەندە حاڵەتان دەگەیتە ئەوە بەرامبەر یەکتر چونکە هەرێک و سیستەمیش خۆیە خۆر لە ئاستەک دوورە لە ئێمە گەلک دوورە نازم 150 ملیۆن میلە وەکو ئەوەزم احصائیاتی فەلەکی ئەوە تەقدیریان کردووە 150 ملیۆن میل یعنی ئەگەر تۆزێک نزیکتر بایە ئەو خۆر هەمووی دەستاندین لەسەر زەوی ژیان نەدەبوو خوای گەورە ئەو مسافەی داناوە ئەو سوڕانەی داناوە بۆی ژیان مهەیا بی لەسەر ئەو زەویە. یان مانگ ڕۆڵێکی خۆی وەزیفەکی خۆی درایتێ لتعلموا عدد السنین والحساب مەسائلی مەد و جەزری بەحر و ئەو بابەتانە زۆر مەسائلی ترە و جازبیەتە و ئەوانە خوای گەورە وەزیفەی دایتە ئەو مانگەیە کە ئەوەی بۆ ژیانی بەشەر لەسەر ئەو زەویەی بسوڕێتەوە ئەوە ئەو سیستەمە خوای گەورە بۆی داناوە نیزامەکە سوڕان جولانەوە بە قەدەرەکە ئەوە بە خوای گەورە بۆی داناوە و ئەو سیستەمە لەسەری دەڕوا و كل في فلك يسبحون هەموو دەلالەتە لەسەر عەزەمەتی ئەو رب العالمین پەروەرداگارەی کە ئەوانە ئەمری خوای گەورە جێبەجێ دەکەن. وقد جاءت احکام الاسلام لضبط الدین والدنیا لە دوای باسی ئازادی کرد کە ئێمە ئازادی ئەوەی بەندەی بۆ خوای گەورە بەنداتی لۆ خوای بکەین ئەوەی هات ئەو ئەحکامی ئیسلام طبعا ئیسلام جانبی عملیە ئیمان جانبی اعتقادی و بیر و باوەڕە، ایمان باللە و ملائکته و کتبه و رسله و یوم الاخر و بالقدر خیره و شره، بەلام ئیسلام نوێژ، ڕۆژی، ها، حەج، زکاتە و مەسائیلی ئەحکامی ئوسرە و تەڵاق و نیکاح و معامەلات و ئەو بابەتەکانی کە پێ دەرۆن ئیسلام ئەو ئەحکامانە بۆ زەبتی دین هەروەها دنیا و ژیان و گوزەرانمان لەو دنیای بەو سیستەمەی کە خوای گەورە ناردیتی ئەو بەو شێوازە ڕۆیشتین دنیا زۆر ئارام دەبیت مافی خەڵکی کەس پێشێل ناکرێت بە ژیانەکی سەعادەت و بەختەوەری لەسەریدا دەژین تەجروبە هەیە بەڵێ تەجروبەی دەوڵەی ئیسلامی پێغەمبەری صلی الله علیه وسلم خلافەی ڕاشیدە کە ئەو پەیامە ئیسلامە لە ژیان و گوزەرانی ڕۆژانە جێبەجێ کراوە حتا لە خلافەی ئەمەوی عەبدولعەزیزی عومەری کوڕی عەبدولعەزیزیش ئەوە کرا نەک بەس موسڵمانان لە خۆشی و بەختەوەری ژیان بەلکو جولەکە و یەهودیەت و نەسرانیەت و بەلکو حەتا حەیوانات و ئاژەلیش بەختەوەر ببوون لە ژێر. ئەوەی کە عەدالەت و سیستەم و دادوەری ئیسلام ئەگەر جێ بەجێ کرا. جا بۆیە بەڕاستی ئەو ئیسلامە ئەگەر بە جوانی تەتبیق کرا ڕەحمەتە، ئارامییە، کو دەڵێن مافی هەموو خەڵکەکە دەیپارێزیت، ئەگەر زەبتی ئەو ئەحکامی ئیسلامی کرا لە دونیاشدا ژیانەکە خۆش دەبیت، ومن سوغ لنفسه الخروج عن حکم اللە استحق عقابه. بۆیەش حدود دانراوە، عیقاب و سزا لە دنیادا و لە قیامەتیش. لە دنیا هەر یەکە سەرپێچی ئەو ئەحکامی ئیسلام بکا، بۆ نمونە یەکە موسڵمانێکی بکوژی بە بێ تاوان، ئێ لە دنیاوە خوای گەورە حەدی لۆی دانەوە دەی بکوژێ، بۆ؟ چونکە ئەوەی ئەوڕۆ دەبینین بەڕێزان لەو ماوەش لە هەولێرێ کە ڕوویدا هە زۆر بە ئەسانی کابرا لە بەنزیخانە لە شتەکی بەسیت کە بەنزینێکی کەمەک بۆ ئەلێ زیاز ڕژا بوو پارەکەی نەدا یەکسەر چوو سێ دوو سێ زەلامی کوشت. ئەگەر لێرە حەدەک هەبیت حەدی کوشتن ئایا خەڵک بە ئاسانی دەچی خەڵکی بکوژی لەسەر شتی بەسیت؟ قەت ناچیت. بزانی کەوا لەبەر چاوی خەڵکی لە سێدارە دەدرێ و ئیعدام دەکرێت ناچی جارەکی دی خەڵکی بە ئاسانی لەسەر شتی پوچ و ئەوە خەڵکی بکوژیت. بۆیە ئەو ئەحکامی ئیسلام مەسەلەن کابرایەک زینا بکات زینا بکشی 80 جڵدەی لێ بدرێت ئەگە موحسەن بی دەبی ڕەجم بکرێت ئەوجە با گوندی ئەو کاتەی لبنانی هەبیت و نەزانم چی هەبیت و بتە هەولێری داری موسڵمانان بتە مەلها و حاشا جێی خۆڕی و بەڕەڵایی ئەو کەس ئەو کاتی حەد کەسەک حەدی هەیە بەکن ئەو شوێنەشدا بچی کە بزانی 80 جەڵدەی لێ بدرێ بەلام داخ داخمان ئەوەیە کە دەوڵەتی ئیسلام نییە و ئەحکامی عیلمانیەتە ئەو قەواعید و ئەو شەریعەتە جێ بەجێ ناکرێت ئەوڕۆکە ئەوها مەسائیلی لەشفرۆشی و ڕیبا و زینا و هەموو بابەتانە کە ئەحکامی ئیسلام تەتبیق ناکرێ ئاسا ئەو کراو بلێن لەناو کۆمەڵگا بەڵاو بیتەوە فەساد و زوڵم و ستەم و بەڕەڵایی کە کۆمەڵگای بەو شێوازە وێران کردووە. کەواتە ئەگەر یەکە خروجی کرد لەو ئەحکامی دینەیە خوای گەورە سنووری لۆ دانا و دەبی سزا بدرێت بۆ بۆ ئەو کۆمەڵگایە بپارێزرێ. بەڕێزان هەر یەکێک تاوان بکات و ئازاد بی تاوانێکی بکا بەو شێوازە کۆمەڵگا شیرازەی هەمووی تێک دەچی وەکو ئەوەی ئەوڕۆکە تێک چووە. ئەو ئەحکامەی ئیسلام هاتووە حدود ئەحکامی حدود و قیساس و ئەوانە لۆ زەبت کردنە بۆ ئەوەی ئەو کۆمەڵگایە بەو شێوازە تێک نەچیت بەڕێزان کەوا زۆ زۆ خاڵێکی گرنگە قەزیەی مەسائلی حدود و ئەحکامی قیساس و ئەوانە ئەوەیە ئەگەر جێ بەجێ نەکرێت ئەوڕۆ کۆمەڵگا وەکو ئەوڕۆ دەبین وای لێ دێت والدخول فی الاسلام حتم ئەنی واجبە لەسەر خەڵکی بەڕاستی حەتمە دخولی ناو ئیسلام بیت خوای گەورە تەرغیبی کردووە هەموو خەڵکانێک دەبی بەندەی خوای گەورە بن بەندەی غەیری خوا نەبن ها وەکو پێشتر باسمان کرد وما خلقت الجن والإنس إلا ليعبدون بەندەی خوای گەورە بن حەتمیە ناوی بەندەی غەیری خوا لۆ هەر خوا توی دروست کردووە ساحێبی تووە لە نەبوونەوە تۆ هینایتە بوون ئێ چۆن بە ئەتوو دەبی ئەو خوایە کە ساحێبی تووە بچی بەندایەتی بۆ مەخلوقەکی تر بکەی کە هیچ فەزڵ و منەتی لەسەرت نییە هەر مەعقول نیە و مەنتقی نیە خوا توی دروست کرد ڕزق و ڕۆزی و هەموو ژیانت بەدەست ئەوە بەڵام بچی بەردەک یان شتەک بەشەرێکی وەکو خۆت بچی بەندایەتی لۆ ئەو بکەی بۆیە دخول بۆ ئیسلام حەتمیە واجبە و حەقیقەتەکە و و ئەوە ئەو مەقسەدەی کە خوای گەورە بۆ ئەوەی دروست کردن کە بەندەی خوای گەورە بین و بچنە ناو دائیرەی ئیسلام و ملکەچی ئیسلام و و دینی ئیسلام ببین والخروج عنه ردە سەرپێچی کردن و دەرچوون لە ئەمری ئیسلام و لە شەریعەتی ئیسلام ئەوە بەڕاستی ڕدەتە وەکو کە زەمەنی ئەبوبەکر سەدیق کاتی پێغەمبەر وەفاتی کرد وتیان ئەمە کە محمد صلی اللە علیە وسلم پێغەمبەر مابوو ئەمە زکاتمان دەداوی ئێستا کە پێغەمبەر مردووە ئێمە زکات بە واجب نازانین زکاتت نادەینی ئەبوبەکر سەدیق وەکو ئەوەی مەشهورە لای ئێوە لە مسەلەی سیرەی پێغەمبەری صلی اللە علیە وسلم و تاریخی خولەفا وتی بە واجب نازانین ئێستا زکاتت نادەنی کەواتە زکاتیان بە واجب دا نەدا بەوەی ڕدەت بوو دەرچوون لە ئیسلام ئیتر ئەبوبەکر سدیق جەیشێکی پێکهینا وتی دەبی بچن شەڕی لەگەل ئەو ئەهلی ڕدانە بکرێتەوە کە مسەلەیم کەدا سەرکردەی دەکردن هەتا ئەوانی کە نەناوی برد و ئەو شۆڕشە و ئەو خروجە و ئەو وەڵگەڕانە لە دین ئیسلامی بنبڕ کرد و و نەناوی بردن. چونکە ئەوە ڕیددەتە ئەگەر یەک بلەی فەرمانێک لە فەرمانەکانی ئیسلام نەکەی ئەمرەکانی جێ بەجێ نەکەی کەئەنەما تو چی دەکەی ئەتوو سەرپێچی ئیسلام و و یان دەرچوون دەکەی هەلگەڕانەوە لەو ئیسلام و لەو سیستەمەی دەکەی خوای گەورەش دەفەرمێ ومن یرتدد منکم عن دینه هەر یەکەک ڕیددە بکات و پاشەکزە بکاتەوە لە ئیسلام دەربچیت فیمت بەو شێوازەش مرد لەسەر ئەو خروجەی سەرپێچی لە ئەمرێکی ئیسلام، نوێژە، ڕۆژیە، هەر فەرزەک و فەرمانەکە لە فەرمانەکانی خوای گەورە بە واجبی نەزان لێی دەربچیت، وهو کافر، ئەوە ئەو کاتەی کافر و بێ باوڕی دەمریت، فاولئک حبطت اعمالهم، پێشتر هەر چاکەکی کردبی، عیبادەتێکی کردبی، هەمووی پوچەڵ دەبیتەوە. مادام ئەو بڕوات بەو شتەی نەبوو، بەو فەریضە و بەو فەقرە لە ئیسلامدا، هەرچی کردەوەکانی کردووتە هەمووی پوچەڵ دەبیتەوە لە خێر و خێرات و چاکە و حەسەنات، حبطت اعمالهم فی الدنیا والآخرە، لە دنیا و لە قیامەت هەمووی پوچەڵ دەبیتەوە، واولئک اصحاب النار هم فیها خالدون. هەتا هەتایی ئەوانە لەناو دۆزەخ و ئاگری جەهەنەم دەسوتێنەوە. وە پێغەمبەری صلی اللە علیە وسلم دەفەرمێت دەربارەی ئەوەی سەرپێچی ئەمری ئیسلام بکا و دەربچی لە دینی ئیسلام یان قەناعەتی بە بەرنامەیەک لە بەرنامەکانی ئیسلام نەبی لە ئەحکامی ئوسرەیە لە ئیقتیسادە لە شەریعەتە لە مسالی میراتە لە حیجابە لە هەرچی بوارەیەک بی لە بوارەکان بلێ وەڵا من قەناعەتم بۆی نابی وەڵا ئەمن بڕوای بۆی ناکەم هەر بابەتێک لە بابەتەکانی ئیسلام بی بلێ وەڵا ئەوڕۆ ناگونجێ وەڵا شەریعەتی ئیسلام حاکم بیت دەبی قانونی مەدەنی و ئەوانەی غەربی بینین ئاهای هەندێک بە ناوی ڕۆشنبیری وا دەلێن یا مەسەلەی بلێ میرات مەثەلەن بناوی ژن و پیاو وەکو ینی جیاوازی هەبی دەبی وەکو یەک بی مثل خوای گەورە فەرمووتی للذکر مثل حظ الانثیین باشە بلێ من قەناعەتم بە ئەوەی نییە ئەو سەمەن هەموو لە قورئاندا هاتووە و بەرنامەکانی خوای گەورەیە ئەوە لە قبولی نەکات بەڕاستی ئەوە دەرچوونە لە ئیسلام پێغەمبەر دەفەرموێ فمن بدل دینه ئەوەی دینی خۆی گۆڕی دەرچوو لە دینی ئیسلام پێی ڕازی نەبوو یان بە بەشێک لە بەشەکانی ئیسلام فەقەرێک لە فەقەرەکانی ئیسلامی کە وازحە و و ڕوون و ئەشکرا لە دیندا قبولی نەکات ئەوە ئەو کاتەی مورتەد بووە ئەگەر حوکمی ئیسلامیش بوو ئەو کاتەی مورتەد بووە فەقتلوه دەبی بکوژرێت ئەوەی مورتەد بی دەبی بکوژرێت بۆ چونکە ئەو کازە ئیسلامی زانیوە و حەقیەتی ئیسلامی شارازا بوو دوای ئەو پاشەکز بووە و لێی دەرچووە دەبی ئەو جۆرەیە بکوژێت و بۆ دینی ئیسلام هەر عەزیز بیت و دینی ئیسلام بمینێتەوە و خەڵکەکی دی دینی ئیسلام بەو شێوازە ئەوها گەمە و گاڵتەی پێ نەکەن و یەکسەر دینەکەی بگۆڕیت. ئەوە دەربارەی کەوانەی ئیرتیداد دەکەن و ئیسلامی قەبوڵ ناکەن یاخ پاشەکزە دەبنەوە لە ئیسلام لە کۆتایی دەلێت والعبودیە للە بەندایەتی بەس بۆ خوای گەورەیە غایە الخلق فی الوجود ئەوەی باسمان کرد هەدەف و مەبەستی خوای گەورە ئەو وجودە و ئەو کەون و کائیناتەی هینایتە بوون تەنیا بۆ ئەوەی بسەلمێنی بۆ بەشەرەکان تەنیا خوا خوای وانە و ئەوان بەندەی ئەو خوایەنە و بەندەی هیچ ئیلاهەکی تر نینە ومن جوز الخروج عنها هەر یەکەکیش پێی دروست بیت دروست یانی دەربچیت لە بەندایەتی خوای گەورە فهو لا یؤمن بأنها غایة الایجاد ئەو کاتەی ئەو بڕوای بەوەی نابیت کە ئەو بۆ ئەو مەبەستەی هاتووتە دونیا مەبەستی بەندایەتی بۆ خوای گەورە وا هاتووە کە ئەنەما وەکو کافرەکان دەیگۆ وما یهلکنا الا الدهر دەهریەکان هاتوونە سەر دونیا و هاکەزایی و بەو شێوازە هاتینە و کاتی فەوتانی و ڕۆیشتن و دەبینە خۆڵەمێش و جارەکی تر زیندی ناکرێینەوە دەبتە چی؟ بۆ ئەو مەبەستەی کە بەندایەتی بۆ خوای گەورە ئەوها تێدەگا کە ئەنا بۆ ئەو مەبەستەی نەهاتوتە دنیا باشە غایة الوجود فلا يجوز الخروج عن نظام الدنيا دولة وقانونا بەڵام ئەو کابرایە حاشە بێ عەقڵە پێی یعنی وەکو ئەو ئەوانەی بەناوی مەدەنیەت و ڕۆشنبیریەکان پێی ئەوانە یعنی جائیز نییە لە سیستەمی دنیا مخالفەکی مرور بکات یان مخالفەکی قانونی دەوڵەت قانونێکی وەزعی دنیایی پێی غەڵەتە جائیزە یانی جائیز نییە لە سیستەمێکی دنیایی دەربچیت باشە سیستەمێکی دنیایی نەزامێکی وەزعیە قانونێکی مرورە یاسایەکە باشە پێی دروستە لەو نیزامەی جائیز نییە لێی دەربچیت. یجوز الخروج عن عبودیە اللە، بەڵام بەلای ئاساییە کە ئەو ساحێبی ئەو کائینات و ئەو دنیایە پێی لەلای ئەو دروستە لە بن سیستەمی خوای گەورە دەربچیت و لە عبودیەت و بەندایەتی خوای گەورە، وهذا اقرار باطن بضعف غایە ایجاد الخلق، ئەو کاتەی ئەوە لە ناوەڕۆکەوە یانی لە ناو دڵەوە ئەوە بەڵێن دەدات و اعتراف دەکات کەئەنەما لەلای خۆوە ئیعترافێکی زەعیف یاخو زۆر لاوازییەکی هەیە بە وجودی ئەو مەخلوقاتانە یانی ئەسڵەن یانی بڕوای نییە بە وجودی ئەو مەخلوقاتە بۆچ دروست کراون غایەتی مەخلوق بوون یان کێ خالقێتی بۆچ دروست کراون لەلای خۆی ئیقرارێک دەدات کە زۆر کز و لاوازە لە وجودی ئەو مەخلوقاتە لەسەر دنیا ئەو زواله من قلبه یان ئەسڵەن لەناو دڵی ئەو غایە نامینێت کەوە بۆچی دروست کراوە لای ئەو زۆر ئاساییە یانی. یعنی بچی لە بەرنامەی خوای گەورە دەربچی بەلام ئاسایی نییە لە بەرنامەی دنیا دەربچیت، ئەو بەڕاستی بێ مەبدەء دەژیت یاخود ئەسڵەن بڕوای بە وجودی خالق نییە، مادام بێی دروست نەبی لە سیستەمی دنیا بەڵام پێی دروست بی لە ئەمری خوای گەورە کەئەنەما اعتراف بە خالق نییە بە موجدی ئەو وجودەی کەوا دروستی کردووە. واللە یقول وما خلقت الجن والانس الا لیعبدون، بەڵام لە کاتێکدا خوای گەورە دەفەرمێت ئەو هەموو جن و ئینسەیە هەردوو چینە ینی ئەو مەخلوقاتەنەم کە دروست کردووە بەس بۆ بەندایەتی خوای گەورە، بەڵام ئەو اعتراف بەو بەندایەتیەی ناکات و سەرپێچی دەکات، ئەو لەو هەدەف و لەو غایە دەردەچیت، ومن اوجد الانس والجن فی الدنیا لعبادته، ئەوەی کە ئەوانی هینایتە وجود لەو دنیایە بۆ بەندایەتی ئەو خوایە، یوجدهم فی الآخرە لحسابه وثوابه وعقابه، هەر ئەو خوایەی ئەوانی هینایتە سەر دنیا بۆ بەندایەتی بکرێت، هەر ئەو خوایەش ڕۆژی قیامەت دا هینایتەوە وجود، زیندیان دەکاتەوە بۆ ئەوەی حیسابیان بکات لەسەر ئەو دنیا چی کردووە و پاداشتی بداتەوە لەسەر بەندایەتیەکەی بۆ خوای گەورە و سزاشی بدات لە دەرچوونی لە بەندایەتی خوای گەورە، چونکە ئەو خاوەنێتی، ئەو دروستی کردووە لەو دنیایە، ئەگەر جێ بەجێی کرد و بەندایەتی بۆ خوای کرد ئەوە پاداشتی دەداتەوە، سەرپێچیشی کرد و خوای گەورە حیساب و سزای دەدات لە ڕۆژی قیامەت، چونکە بەندایەتی بۆ ئەو خوای گەورە نەکردووە. لە کۆتایی ئێمە و موئەلیفەکەش دەفەرمێت، اصلح اللە لنا الحال والمآل، خوای گەورە حاڵمان بە باشترین شێوە بکات، ببینە بەندەی ئەو خوایە، خوای گەورەی خۆمان بە جوانترین شێوە بەندایەتی بۆ بکەین، بیپەرستین وەکو ئەوەی کە شایستەی پەرستنە و گوێڕایلی ئەمرەکانی ببین و ئەمرەکانی پێغەمبەرەکەی محمد صلی اللە علیە وسلم بۆی ببینە بەندەیەکی ڕاستەقینەی ئەو خوایە و ئەو دینە ئیسلامەی بە باشترین شێوە جێ بەجێ بکەین بۆی لەو دنیایەش بەختەوەر بین ئارامی و سەعادەت و دادوەری و یانی عەدالەتەکی خۆش بە دەست بهینین و لە قیامەتیش خوای گەورە یانی خەڵاتمان بکات و بەو بەندایەتی لە دنیادا بۆمان کردووە پاداشتی ئەو بەندایەتی لە ڕۆژی قیامەت وەلی بگرینەوە ان شاء اللە تعالی و داهاتووشمان قیامەتمانیش ان شاء اللە تعالی لەگەل پێغەمبەران و صدیقان و ڕاستگۆیەکان بیت و پلە و پای بەرزمان بە قسمەت بکا چونکە لەسەر ڕێبازی ئەو دینەی و لەسەر بەندە ڕێبازی پێغەمبەری صلی اللە علیە و سلم بەندایەتی خوای گەورە دا بژین و وە لەسەر ئەوەش بمرین و هەتا کۆتایی ژیان لەسەر کەلیمەی تەوحید و لا الە الا اللە و محمد رسول اللە صلی اللە علیه وسلم. ئیتر ئەوە کورتەیەک بوو لەسەر ینی چەند فەسڵەک و چەند بەشەک لەسەر ناسینی خوای گەورە و لەسەر دینی خوای گەورە و لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم لەسەر مەسائیلی بنەمایەکانی ئیمان و ئیمان بە مەلائیکەت و بە کوتوب و بە ڕسول و بە یوم الاخر و بە بە دوا ڕۆژ و حیساب و کیتاب و هەندەک مەسائیلی تریش جیهاد و جەماعەی ئیسلامی و و هەروەها مەسائیلی تەکفیر و ئەو بابەتانە ان شاء اللە ئەو کورتەیە پوختەیەکی موختصر لەسەر بیر و باوەڕ و عەقیدەی موسڵمانان بە موختصری لەسەر مەنهەجی اهل السنە والجماعە ان شاء اللە ئیسفادەیەکتان لێکردووە و ان شاء اللە بە هیوای بۆ دەرسی تر و و بابەتی تریش لە بواری بیر و باوەڕ و عەقیدە ان شاء اللە تعالی بگەین بە خزمەتی ئێوە و صلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین.